ئێما ئەگەر پەرلەمەندارەکانمان لە بەغا بەرگری لە چاکسازی لە وەرزش بکەن، ئێمە ئەتوانین وەرزش بکەین بە پیشە. ئەیکەین وەڵا ئەیکەین دە وەرە گرەوێ بکەین. وەرە دەی وەرە وەرە. بەڕێزە گومانی هەیە چۆ قسەکەی منەزانم قسەکەی لە دڵسۆزیەوە کردوێتی وتی نایکەن. ئەڵێ ئەو پەرلەمەندارانە کە چوون بۆ بەغا کەرکووکیان لەبیر دەچێتەوە، مەبەستی ئەوە بوو برادرینە گوێ لەو قسەیە بگرن. ئەو قسەیە هەراوها فڕی نەیاوە، ئەوە خەمە، ئەوە ئازارێکە. ئەم بەڕێزە هەیەتی من سوپاس یەکەم کە ئەو ئازاری دەربڕیوە. من دەستخۆشی لێ یەکەم، بەڵام ئەمە تەحەدایەکە، تەحەدای کردین. منیش لە بەرچاوی ئێوە وعدەیەم بەم بەڕێزە کە ئەو پەرلەمەندارانەی ئێمە کە چوون بۆ بەغا بەدەنگ و ئیرادەی ئێوە چاکسازی لە مەزالی وەرزش و چاکسازی لە مەجالەکانی تریشەکەن. من سوپاسی جەناب دەکەم. دەستەکانە خۆش بێ. ئێمە سەرەکەوین لەبەرەوەی کە خەڵکی ئاوامان هەیە، خەڵکی دڵسۆز. ئێمە قازمان نییە راوها شوێنکەون و ئەمر وەرگن. خەڵک ڕێی خۆیە ئەوە ئازایەتی کەرکووکە. ئێمە هەر بەوە ڕاهاتووین و هەرەوە چاوەڕی ئەوە ئەەکەین لە کەرکووکی ڕەسەنەکانی ئێرە ئازایانە ڕێی خۆیان ببڕن. ئێمەش سیاسیەکان پەرلەمەندارە بەڕێزەکان بە قسەیان بکەن. ئێمە ئەگەر پەرلەمەندارەکانمان لە بەغا بەرگری لە چاکسازی لە وەرزش بکەن، ئێمە ئەتوانین وەرزش بکەین بە پیشە. ئەیکەین وەڵا ئەیکەین دە وەرە گرەوێ بکەین. وەرە دەی وەرە وەرە. ئەم بەڕێزە گومانی هەیە چۆ قسەکەی منەزانم قسەکەی لە دڵسۆزیەوە کردوێتی وتی نایکەن. ئەڵێ ئەو پەرلەمەندارانە کە چوون بۆ بەغا کەرکووکیان لەبیر دەچێتەوە، مەبەستی ئەوە بوو برادرینە گوێ لەو قسەیە بگرن. ئەو قسەیە هەراوها فڕی نەیاوە، ئەوە خەمە، ئەوە ئازارێکە. ئەم بەڕێزە هەیەتی من سوپاس یەکەم کە ئەوە ئازاری دەربڕیوە. من دەستخۆشی لێ یەکەم، بەڵام ئەمە تەحەدایەکە، تەحەدای کردین. منیش لە بەرچاوی ئێوە وعدەیەم بەم بەڕێزە کە ئەو پەرلەمەندارانەی ئێمە کە چوون بۆ بەغا بەدەنگ و ئیرادەی ئێوە چاکسازی لە مەزالی وەرزش و چاکسازی لە مەجالەکانی تریشەکەن. من سوپاسی جەناب دەکەم. دەستەکانە خۆش بێ. ئێمە سەرەکەوین لەبەرەوەی کە خەڵکی ئاوامان هەیە، خەڵکی دڵسۆز. ئێمە قازمان نییە راوها شوێنکەون و ئەمر وەرگن. خەڵک ڕێی خۆیە ئەوە ئازایەتی کەرکووکە. ئێمە هەر بەوە ڕاهاتووین و هەرەوە چاوەڕی ئەوە ئەەکەین لە کەرکووکی ڕەسەنەکانی ئێرە ئازایانە ڕێی خۆیان ببڕن. ئێمەش سیاسیەکان پەرلەمەندارە بەڕێزەکان بە قسەیان بکەن.